والله بەڕێزان ئێستا شەڕۆی ناهەولێر کە سیمینارێک کە تایبەت بە گۆڕانکاریە ناوخۆییەکانی تورکیا و کاریگەری لەسەر ناوچەکە و چینە لای پەیامنێری کێنێن ڕێبین عەبدوڵڵا ڕێبین ئەم کاتت باش ئەگەر زانیاری زیاتر بدەیت بە بینەرانی کێنێن لەسەر ئەو سیمینارە بەڵێ دابانەم کاتەو باش دیارە سیمینارەکەی ئەمڕۆ لەلای دەستگای ستاندارەوە ڕێکراوە سیمینارەکە و خۆت باس کرد لەسەر گۆڕانکاریەکانی ناوخۆی تورکیا و کاریگەریان لەسەر هەرێمی کوردستان ئەم سیمینارەی کە ئەمڕۆ ڕێکراوە بۆ هەرێکە لە شیلان ئەمین ئۆغڵو نوێنەری هەدەپە لە هەرێمی کوردستان و هاوکات بۆ ئاسۆکاری مەندامی پێشووتری پەرلەمانی کوردستان سیمینارەکە ئێستا وەک دیارە لە وێنەکاندا بەردەوامی هەیە من بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر ناوڕۆکی ئەم سیمینارە اسمان لای بەڕێز مەسعود عەبدولخالق بەرپرسی دەستگای ستاندار کاک مەسعود دەبکاتەوە باش هەم سپاس دەکەم وەکو چاودێرێکی سیاسی و هەم وەکو ڕێخەری ئەم سیمینارەش پێمە بڵێ سیمینارێکی ئەمڕۆ تایبەتە بە گۆڕانکاریەکانی تورکیا و کاریگەری لەسەر هەرێمی کوردستان باسی ئەم گۆڕانکاریان بکە و چ کاریگەریشی بۆ هەرێمی کوردستان هەیە بەناوی خوای گەور و میهرەبان ئەو سیمینارەمان لە بۆ دوو چەنەزەری تۆزەک جودا کردوویەکیان گزارش لە ڕای کوردستانی سەرودەکا شیلان خان ئەو کاریگەری و ئەو وەزودۆخی کە لە سەرودە گونجێ بەشی دوێمیش لەلایەن گزارش لەلایەنی هەرێم دەکات کە ئەو کاریگەریانی چ دەبین لەسەر هەرێم دەمانەوێت لەگەڵ ڕەوشنبیرانی هەولێر یان کوردستان ئەوە ڕوون بکرێتەوە کە جارشتر ئەو قسە سادانەی کون کە دەکرا هەرێمی کوردستان بوویتە دوو بەش و بەشێک ڕووی لە ئێران و بەشێک ڕووی لە تورکیا زۆر سادەیە ئەوی تورکیا ئێستا دێکا زۆر زۆر مەترسیدارە مەلەفەکەی سیاسەی احتیوای هەرێمی کوردستانە بۆ ئەوی گەشە نەکا بۆ ئەوی بعدە دووەلەکەی لێ بچووکاتەوە کەواتە لە قۆناغێکی یەکجار زۆر مەترسیدارین پێش بۆی دەکات کە هەڵوێستی زۆر گرنگ وەرگری هەڵوێستی نوار وەرگرن کە بە سادەی تەماشای ئەوهەنگاوان نەکەن تورکیا دەیەوێ سەرچاوەکانی چاڵاکی دەوری کوردستان ببڕی بهێنتەوە هەرێمایەتی و لە هەرێمایەتیش لە چوارچێوەیەکی مئامەرە و پێلان بیختەوە بەردەستی خۆی جارت کە وەچی ساڵی 1975 ئاوامان لێ بکا بەڕاستی ئەو سیاسە ئیحتیوایی کە پێشان نهێنی بۆ ئێستا بە ئاشکرا دەیکات کاک مەسعود یانی قسە لەسەر ئەوە کرێ ئایا تورکیا بەڕاست دۆستی کوردە یاخود دۆستی بە ژۆنیەکانی خۆیەتی بڵێ مات هەشت ساڵ زۆر مەدحی ئەردۆغان و حزبی دادوگەشە پەیمان کرد زۆریش پێ خۆشحاڵ من کەوا هات بەڵام ئێستا دەرکەوت نەکار لە بەردوای بەرژەوەندی کوردوە ناگەڕێ ئێستا هەموو داگیرکەرەکانیش عتراف بە هەرێمی کوردستان دەکەن تەنانەت یەڵدرم دێ لە ناو هەولێر دەرێ ئیقلیمی شیمالی عێراقی تا ئێستا کوردستانیشان بەسەر زاری دانایێ ئێمە ئاگاداریین بە وردی تەنانەت لە دەرسی سەفی شەشی کۆسۆڤە خەریتەی کوردستانی لێبوو وەزیری خارجی تورکیا خەریک بەتا و خەریتەی لەوێش لادەکەوە تا دوژمنایەتیەکەی تورکیای ئێستای هەرێمی کوردستان یەکجار قوڵە یەکجار زۆر مەترسی دارشا دەبی بە سادەیی تەماشای نەکەین کاک مەسعود یانی لای هەموومان ڕوون بۆ تۆ کە تورکیا دۆستی بە ژەوەندیەکانی خۆیتی و لە ناوخۆی تورکیا شەپێنی کە قژەکاری زۆر بەرامبەر مەنفی مرۆڤ ئەکرێ بە تایبەتی کوردەکانی باسی ئەو پارتیی کوردستان بەڵام لە هەمان کاتا بینی لێئێستادا لە ناو هەرێمی کوردستان بەشێک لەلایەنەکان هێشتا پشتگیری ئەم سیاسەتی تورکیا ئەکرێت یعنی خوێندنەوەی تۆ بۆ بابەتە چییە خۆی دەبێت ئاگاددار بین تورکیا بە دوو قۆناغ سیاسەت و سیاسەتەکی سەرەتاییەکانی لەگەڵ شعوب تەعاملی دەکرد بەڵام ئێستا سیاسەتی زۆر خراپ گۆڕاوە ئەوەیە مساوەمە لەسەر شعوب دەکرد لەسەر غازا کردی لەسەر شەعبی فەلەستین لەسەر شەعبی سووریا کردی و لەسەر شەعبی کوردستانیش دێکا لەگەڵ عێراق لە جمەلجۆڵدایە بۆی ڕێکەی بۆی هەر لایەنێک بۆ ئیتیجاهات دابڕووە لەو ستراتیجیەی تورکیا دێنەگە بەڕاستی زۆر خراپ تووشی شکستەکی گەورە دەبی زۆر سپاس بۆ بەڕێز مەسعود عەبدولخالق دیارە سیمینارەکەی ئەمڕۆ ژمارێک لە ڕۆژنامە نووسان چالاکانی مەدەنی بەشداریان تێدا کردووە دوای ئەوەی کە هەردوو لە قسەی خۆیان لەسەر بارودۆخی تورکیا و کاریگەری لەسەر هەرێمی کوردستان کردووە دووازار دەرگای گفتوگۆ بۆ بیوانەکان وەڵاکرێ بۆ ئەوەی کە ئەوانش سەرنجی خۆیان تێبینی خۆیان لەسەر ئەم بابەتە بخەنە ڕوو بەڵێ سوپاس بۆ ڕێبین عەبدوڵڵا پەیامنێری کێنێن لە هەولێر سوپاس بۆ زانیارێکەکە